بناوی خوای پروردگار سلطان لبت عزیزان خوشحالم لبرنامه اکتر لخزمتانم توری پشتوی روداوکانی همشوق سو باس لسر دعا خستن یا دعا کوتنی حلب جاردنکانی پرلمانی کردستان لوادی یاسای خویده لگل مامن بلا عزیزان قصو باس لسره ودکین حلب جاردنی پرلمانی کردستان لواده یاسایی خوی دا بره ودچیت یا خود نه با پیوشی کاریانی که استا بوتاندکین و او زانیاریانه هیا و او لیگدان و یاساییانی که بویدکین بدل نیایی و الا مگر ویستی که به هیس لنوان یکیتیو پارتی یا رکوتنی یکی توکمه انه بی با بدستنانی مرامی خویان او کت لواده خوی دا حلب جاردن انجام دادن چونکە دیار لە سەرەتای مانگی 11 وادەی یاسایی خولی پێنجەمی پەرلەمان کۆتایی پێدێت. با بچینە لای شیکاری و گرافیکی پشتەوەی ڕووداوەکان بزانین چیمان پێدەڵێ بە پێی یاسا. هۆکاری دواخستنی هەڵبژاردنی پەرلەمان دیارە خاڵی یەکەم بەوە دەگەڕێتەوە یەکی 6/11/2022 خولی پێنجەمی پەرلەمانی کوردستان کۆتایی پێدێت. دەبێت پێش بەرواری 5/11/2022 کاندیدە دەرچووەکان بۆ خولی ششەم سوێندی یاساییان خوارد بێت. دیارە بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنە پێویستمان بە فەرمانێکی هەرێمی هەیە کە سەرۆکی هەرێم دەبێت ڕۆژی هەڵبژاردن لە ماوەی دوو مانگدا دیاری بکات کە تا ئێستا هیچ کام لەمانە ڕوویان نەداوە. با بزانین بۆچی هۆکارەکان یا هۆکارەکان چین کە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە وادەی خۆیدا دوا دەکەون. ئەرکی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی لە بەڕێوەچوونی هەڵبژاردنێکی پاک و نەزیک چییە؟ بە پێی یاسا دەبێت کۆمسیۆن 6 مانگ پێش وادەی هەڵبژاردن ئامادەکاریەکان بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن دەست پێ بکات. ئایا ئێستا پێڕادەگا لەوەی کە یاخۆت ئەگەر بڕیار وابێت لە 6/11 کۆتایی بە خولی پێنجەمی پەرلەمان بێت دەبێت کەی کۆمسیۆن بە فەرمی ئامادەکاریەکان ڕابگەیەنێت کە پێویستی بە 6 مانگ هەیە. بابەتی دووەم دەڵێ یاسای کۆمسیۆن چیمان پێ دەڵێ؟ یاسای کۆمسیۆن پێمان دەڵێت یاسای ژمارە 4ی کۆمسیۆن لە ساڵی 2014 کە دەرچووە لە ڕۆژی 23/7/2014 یاسایە لە پەرلەمانی کوردستان دەنگی پێدراوە لە بەرواری 20/12/2014 پەرلەمانی کوردستان بۆ ماوەی 5 ساڵ دەنگی بە کۆمسیارەکان داوە. بە پێی یاسا ماوەی یاسایی ئەنجومەنی کۆمسیاران 5 ساڵی ڕۆژمێریە 20/12/2019 5 ساڵی وادەی کۆمسیاران کۆتایی پێهاتووە. ئێستا ماوەی یاسایی کۆمسیاران تەواو بووە. کۆمسیۆن پێکهاتووە لە 9 کۆمسیار. پاراستنی مافی پێکهاتە جیاوازەکان لە تورکمان و مەسیحیەکان وهەروەها ڕەگەز لەوەی کە ئافرەت لەناو ئەم پێکهاتە 9 کۆمسیارەیە پارێزراو بووە کە هەموو ئەمانە ڕەچاو کراون. با دوایمە بچینە سەر هۆکارەکانی دواکەوتنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. پەرلەمان و کۆمسیۆن دەرفەتیان لە بەردەمدا نەماوە. با قسە لەسەر ئەمە بکەین، ئایا پێویستیان بە چی هەیە بۆی کە لە ڕووی کاتەوە لە وادەی خۆیدا هەڵبژاردن بەڕێوە بچێت؟ پەرلەمانی کوردستان لە 1/3/2022 وەرزی یاسادانان دەست پێ دەکاتەوە. دیارە لە 1/3 وەرزی یاسادانانی دەست پێ دەکاتەوە. وادەی یاسایی کۆمسیاران لە 20/12/2019 کۆتایی پێهاتووە و پێویستە پەرلەمان جارێکی دیکە متمانەیان پێ بداتەوە و لەبەردەم ئەنجومەنی دادوەری سوێندی یاسایی بخۆن و هەروەها مشتومڕی هەمواری یاسای هەڵبژاردنی پەرلەمان لە نێوان یەکێتی و پارتی یا پارتی و لایەنەکانی دیکەدا یەکێکی ترە لە هۆکارەکان. ئەگەر لەسەر ئەمانە بوەستین چۆن دەبێت؟ ئەگەر لە 1/3/2022 وەرزی یاسادانان دەست پێ بکاتەوە لە واتە کۆبوونەوەی پەرلەمان دەست پێ بکاتەوە، دەبێ پەرلەمانی کوردستان یا کۆمسیارەکان بانگ بکرێن جارێکی دیکە متمانەیان پێ بدرێتەوە. لەبەرەوەی لە 2019 مانە متمانەیان نەماوە و دوو جار خۆیان بە فەرمی پەرلەمانی کوردستانیان لەوە ئاگادار کردووەتەوە کە ئێستا وان بە پێی یاسا ناتوانن دەسەڵاتەکانیان جێبەجێ بکەن لەبەرەوەی کە تەنها بۆ ماوەی 5 ساڵ متمانەیان پێدراوە. ئەگەر وەرزی یاسادانان لە 1/3 دەست پێ بکاتەوە بەدڵنیاوە دەبێت کۆمسیارەکان بچنەوێ بۆی کە جارێکی دیکە
سوێندی یاسایی بخۆن یاخود متمانەیان پێ بخشێتەوە. ئەم کۆمسیارانە کە لە نۆ کۆمسیار پێکاتون دیارە لە تورکمان و مەسیحیەکان لە پارتی دیموکراتی کوردستان، یەکێتی نیشتیمانی کوردستان، بزوتنەوەی گۆڕان، یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی دادگەری و لە کەمەنەتەوایەتیەکان و ئەمانە پێکاتووە. ئەگەر ئەمانە بچنە پەرلەمان دەبێت جارێکی دیکە متمانەیان پێ بدرێتەوە. ئەو کات ئەمان دەتوانن ڕای بگێنن لەوەی کە ئێمە ئامادەکاریەکان پێش شەش مانگ پێش هەڵبژاردن دەست پێ بکەین بۆی کە بڵێن لێستەوە ئێمە دەست دەکەین بە ئامادەکاری بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن. ئەگەر بڕیار وا بێت لە حوتی یا لە شەشی یازدەی 2022 خولی پێنجەم کۆتایی پێبێت، دەبێت پێش ئەم وادەیە پەرلەمانی کوردستان یا کاندیدە دەرچووە نوێیەکان سوێندی یاساییان خوارد بێت، گەر نا هەرێمی کوردستان دەکەوێتە فەراغی یاساییەوە. یاخود دەبێت پێش ئەمە ئەم خولەی ئێستا تەمەنی خۆی درێژ بکاتەوە کە ئەمە جارێکی دیکە درێژکردنەوەی خولی کابینەی نوێمیشە. بۆیە ئەگەر بەپی عرف و ئەو ڕسوماتانی کە لە بابڵێن سێری هەڵبژاردنی 2018 بکەین کە لە سینۆ هەڵبژاردن بەڕێوەچوو چەند سوێندی یاسایی خوارد کاندیدە دەرچووەکان لە شەشی یازدە کاندیدە دەرچووەکان سوێندی یاساییان خوارد و هەتا پەرلەمانی کوردستان یاوکاتی کە دوای هەڵبژاردن کەوتە سەرسکەی خۆی نزیک بە دوو مانگ پێویستی بە کات هەیە. ئەگەر لە ئێستادا پێنجی یازدەش سوێندی یاسایی بخۆن دوو مانگ وەرە دواوە دەبێت لە پێنجی نۆیە هەڵبژاردن بکرێ. ئەگەر لە پێنجی نۆیە هەڵبژاردن بکرێ شەش مانگ پێش مانگی نۆ دەکاتە پێنجی سێ، واتە لە پێنجی سێیا دەبێت کۆمسیۆن ڕای بگێنێ لەوەی کە ئامادەکاری بۆ هەڵبژاردن دەست پێ دەکات کە ماوەی شەش مانگە و ئەم ئامادەکاریانە پێک هاتووە لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران، ڕێخستن، دانانی بنکەکان، ناوی نوێ کە تۆمار دەکرێت جارێکی دیکە و ئەمەش ئایا نوێکردنەوەی تۆماری دەنگدەران لەسەر بنەمای چ تۆمارێک دەکرێت؟ وەزارەتی بازرگانیە، هەڵبژاردنەکانی عێراق یا خودم پرۆسەیە کە لە ڕابردوودا پرۆسەیەکی زۆر قسەی لەسەر کراوە و ئالۆزە بە تایبەتی تۆماری دەنگدەران کە ئەتوانم بڵێم لایەنە سیاسیەکان زۆرینیان متمانەیان بەم تۆمارە نیە، پێویستە خاوێن بکرێتەوە هەرچەندە لە هەڵبژاردنی پێشوودا بەشێک لەم تۆمارە خاوێن کراوەتەوە، بەڵام هێشتا ماوە و پێویستی بە خاوێنکردنەوەی زیاتر هەیە. بۆیە ئەگەر ئەمە لە کاتێکدا بەم شێوازەش ئەبێ فریاب بکەون کە پێویست بە هەمواری یاسای هەڵبژاردنەکان نەکرێت. بەڵام بابەتێکی دیکە کە هەیە مشتومڕی نێوان یەکێتی و پارتی یا پارتی و لایەنەکانی دیکەیە لەسەر هەمواری یاسای هەڵبژاردنەکان. هەمواری یاسای هەڵبژاردنەکان قسە و باسی جیاوازی لەسەر دەکرێت لەبەرەوەی کە ئەلبەتە پێش ئەوەی کە بچینە سەر هەمواری یاسای هەڵبژاردنەکان بابەتێکی دیکە هەیە لەسەر متمانە دانەوە بە کۆمسیارەکانە کە خواستێک هەیە، واتە خواستی پارتی دیموکراتی کوردستانە بە زۆرینەی بە پێ زانیارییەکان کە باز دەکرێت دەیەوێ تشکیلە یا ئەم کۆمسیارانە لە نۆ کەسەوە بگۆڕێ بۆ زیاتر لە نۆ کەس بۆی کە بەناوی زیادکردنی نوێنەری پێکاتەکان و نوێنەری هەندێک لایەنی دیکە کە دوای دەرچوونیم یاسایە ڕێژەی کورسیان هەبووە لە ناو پەرلەمانە دەیەوێ نوێنەرەکان زیادکە کە مەبەستی ئەم لایەنە لەم زیادکردنی ئەندامانی کۆمسیاران ئەوەیە کە دەیەوێت چۆن لە ئێستادا بە هاوکاری کەمەنەتەوایەتیەکان لە ناو پەرلەمان و چەند حزبێکی بچووک توانیوێتی زۆرینەی پەرلەمان قۆڕ بکا دەیەوێ بە هەمان شێواز زۆرینەی ناو کۆمسیارانیش بۆ خۆی بەدەست پێنێم سەوگەر بێت تەنانەت پارتی نایەوێت لە ناو کۆمسیاراندا ئیدی پێویستی بە یەکێتی نیشتیمانی کوردستان بێت، چونکە ئەم هەڵبژاردنە بەشێکی گرێوێکی سەختە هەم لەسەر کۆمسیارەکان هەم لەسەر هەموارکردنەوەی هەڵبژاردنەکان لە نێوان پارتی و یەکێتیدا. لەبەرەوەی کە مشتومڕی سەرەکیان لەسەر هەمواری یاسای هەڵبژاردنەکان ئەوەیە ئایا پێویستە هەڵبژاردنی هەرێمی کوردستان چەند بازنەیی بێت یاخود یەک بازنەیی بێت. پارتی داوای ئەوە دەکا کە بە هیچ شێوازێک ئامادە نییە لەوەی کە سیستەمی هەڵبژاردن دەستکاری بکرێت یاساکە لە یەک بازنەییەوە بکرێ بە فرە بازنەیی. بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان و بەشێکی زۆر لە لایەنەکانی دیکە خواستیان لەسەر ئەوەیە کە بکرێتە چوار بازنەیی یاخود چەند بازنەیی بەپێی پارێزگاکان، چونکە باوەڕیان وایە بەپێی ئەو تۆماری کە پێشتر هەبووە یا نەتایجی هەڵبژاردنەکان لەو شوێنانەی کە پارتی دیموکراتی کوردستان ئەمە تەوان لای یەکێتی نیشتیمانی کوردستان لە هەندێک شوێنیش بە هەمان شێواز هەیە کە لە ڕابردوودا قسەی زۆری لەسەر کراوە لە کاتی هەڵبژاردنەکاندا، ئەوان ئیستیفادە لەو کارتە دەنگدەرانە دەکەن یا لەو خەڵکەی دەکەن کە ئەولا لە ئێرانی و لە سووری و لە تورکی بەکاریان دەهێنێت
و لعربیش تنانت لم لاش زیاتر لیرانی و لخلقی دیکی خارجی بکاری اندینه لحدی بنکه که لعنکانی دیکه نتوانن چاو دیری بکن با کیفی خویان لوی دنگی زیاتر بکدن با نمونه دلی پارتی لزونی خوی دنگ با کندیدکی سلیمانی زیاده که با یمه یکی که مشکلکانی یکیتی نه ایویم جاره حل بجردن به شوازی یک بازنهی به که خواستی بشه که زوری لعن سیاسیکانی شیل سره چون که پیوایه لدوها که کندیدی سلیمانی و حلابجی دچینید و یکیتیش به همان شواز بشه لو کندیدانی که لو لادر دچن دیوی لیره کاریان باب که بلام رنگ خواسته که زیاتر یا تکنیکه که پارتی پیشکوتو تر بید و کوی که لالبجاردنی پیشو لکوتا ساته کنابینی من چون بکارینانی پیناسکان یان آلوگور رک پیکر فرتوفیل کن لیکتر کردو توانیان تنانت اوی که خواستی خویانه لنوچکانی خویان بدستی بینن و که ماجه من پیکرد مشتومریان لستر یاسای هلبجاردن به شکل او بابت زیاد کردنی اندامانی انجومنی بالای کمیسیون یا کمیسیارکان زیاد کردنیتی و زیاد کردنی نونری پیکاتکان بابت اکی دیکه بابت اکی دیکه که هیا کابینه نویمی حکومت هرمی کردستانه که هندیک سیاستی تایبتی هیا که هیشتا پیوای پیشوی که ام کابینه کتایی با تمنی خوی بینید یا کتایی بم و خلی پنجمی پارلمان بینه لبروی خلی پنجمی استم سوگره دیوی هندیک کارو سیاستی پلانی هی کوتاییان پی بینید اوی که اصا زیاتر دبینین زیاد کردنی باج و رسومات ورگرتنوی او داهات و پاره که لای هاولاتیانا و که بینین لتازه ترین بریاری دا که دلی وانی که سلفه پیشینکانیان لایه اگر بیتو برژی لماوی نوات روژه هموی تسلیم بکنو با قرض و باوشی که لعنو لسطا پانزه لیان خوش ده بید باید یکی اگلو سیاستانی کابینه نویم کیسه گرتویه تیه بر به همون شواز یک دیوه لروی آبوریو پلانی خوی جب جب که که ما خواستی یکمیتی بابتی که دیگه هیه که هر پیوسته به سیاستکانی کابینه نویم و اویش اویه که بینی من لم کابینه یا چند جب جب کرا با کمپانیا کردنی حکومتی هرمی کردستانه که بشه که زوری ل پروژه خدمت گزاری کنیان یا لکرتی خدمت گزاریان راست پردو با کمپانی کن کرونه بشه که زوری یا زوری نه کمپانی کنیش پیوستن با حزب کنی خوی آنوا باید پیمای بشه که با پیشی کردن و کن پیوست با موقع دانوی پلانی کابینه نویم پلانی خوی کوتایی پی بیانی اوکات کوتایی با کابینه که بیانی بشه که دیگه لدعا کوتنی حلب جارن کن پیوست با باردوخی گشتی عراق و پیکنانی حکومتی عراقی و سقام گیر کردنی باردوخی امنی عراق بگشتی که لیستاده پارتی به شوازی که گشتی درگیره یا زیاتر روبروی او باردوخی که لعراق بوتا و لوی زیاتر سرقال بوه بوی دیوید لعراق زیاتر وزعکه کنترول و همن بکریتا و اوکات بیر لحل بجاردنی پرلمانی کردستان بکاتا و که بزنیایی و نه ایکیتی و نه پارتیش نه نو بچنه نو حل بجاردنی که و اگر رژه کی زور لساتی کنترولی حلب جاردنوم سوګر کړنی او کرسیانی که خواستی خویانه به دستی نه یانن چکه رونه به پیندګ له دوانکان یان کنه یانه کرسی کم کنه یانه زور بیت لهمان کاتا که باردوخی حولاتیان ده بینی نارضایی زیاتر بایکوتی زیاتر و تو ریو به خدمتی خلق زیاتر ده بینره بلام او اند یانه وی علی استو باس لا زوربونی کرسی کان یان دکن کما باس یک بوله سر هو کارکان دی واخستنی حلب جاردن که اگر بیتو بیانی و لوادی خوی دا بره و بچید دبه حتما لماوی پینز روش یکمی دست بکرنی ورزی یا سادانانی پرلمانی کردستان کمیسیارکان مطمئنیان پی بدریتوا مشتو مر لسر زوربونی کمیسیار نکری و لهمان که تا باز ده مواری یاسی البجاردن نکری اگر باز ده مواری یاسی البجاردن بکریتوا بدلنیایی و نزدیک با 24 روش با منگی کیندوی با ای که قصه لسر هموار کردنوا بکری که او که لیکیسی اگر پرلمانی کردستان ور زیاسدانان دست پیب که تو دچنه یکی چوار لیکی چوار اگر بشوازی که پل پلیش خوی نوی یکم با هموار یاسای البجارنکان بکری نزدیک با 15 روشی دوی با ای که 15 و 20 روشی که دوی با ای که خوی نوی دومی با بکرید دچیت نزدیکی 20 چوار اگر لبیستی چواریشا هم یاسایه تاکو تایی منگی چواریش پسند بکرید همواری یاسا پیویستی باوهی که بنیریت سروکایتی هرم که باوی که سروکایتی هرم پسندی بکات که اما با خوی نزیکی 15 روشی پیدا چید و دواتریش لر روشنامه وقایه کردستان بلاو بکرید و که بدلنیایی و دا چید سرطای
مانگی سوار یا مانگی پنج یا ناوراستی مانگی پنج که او کاتا دبی بودجه بو هلب جاردن ترخان بکری دبی کمیسیون راست پیاره بفرمی بو اوی که آمده کاریکان دست پی بکا بو یا همو اگرکان دلیت اگر بیتو یکی تو پارتی مشتوم رکانیان لسر هموار یاسای سروکاتی هموار یاسای هلب جاردن ورو ازیاد کردنی کمیسیارکان کتایی پینینن پیناچیت لد 2022 دا هلب جاردنی پرلمانی کردستان انجام بدرید. سپاس با بینریتان تا برنامه کتر بخواهی گروه میرابان تنس برین. خواهتان لگل.